ناوەڕۆکی کۆبوونەوەی لانە سیاسەکانی عراق لە ئەنجومەنی وەزیران ئاشکراکرا. سیاسەکان هەڵوێستی خۆیان لە بەرەی هەڵبژاردنی پێشوەختە دەربڕیوە و داوایەکشیان ئاراستەی موقتەدا سەدر کردووە. سەرۆکایەتیەکانی عراق لانە سیاسەکان ئەمڕۆ کۆبوونەوە لە بارەگای سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران. جەختیان لە تێپەڕاندنی قەیرانەکان لە ڕێگەی دیالۆگ کردوەتەوە و سەبارەت بە داواکارەکان بۆ بەڕێوەچوونی هەڵبژاردنی پێشوەختە ڕایانگەیاندووە. بژاردەیشی ناسایی نییە. باپێی ڕاگەنرێوێکی نووسینگەی سەرۆکوەزیرانی عراق لە کۆبوونەوەکەدا لەسەر بانگشتی مستەفا کازمی سەرۆکوەزیران بە ئامادەبوونی نوێنەری سکرتێری گشتی نەتەوە یەکگرتوەکان بەڕێوەچوو. لایەنە بەشداربووەکان پابەتبوونیان بە بنەما نیشتیمانە نەگۆڕەکان و دۆزینەوەی چارەسەر و قەیرانەکان لە ڕێگەی دیالۆگ و دانوستان گردنابەری گیانی برایەتی و هاوکاری دەربڕیوە. لە ڕاگەیەنراوەکە ئەوەش خراوەتە ڕووجارێکی تر پەنابردنابەر دەنگدان لە ڕێگەی هەڵبژاردنی پێشوەختە ڕووداویکی ناسایی نییە و لە مێژووی ئەزموونە دیموکراسیەکاندا کاتێک قەیرانە سیاسیەکان دەگەنە بنبەست هێزە سیاسیە نیشتیمانەکان لە هەڵبژاردنەکاندا پەنا بۆ ڕێڕەوی دەستوریە بن. هەر باپی ڕاگەیەنراوەکە داوەش لە ڕەوتی سەدر کراوە دەست بە گفتوگوی نیشتیمانی بکات بە مەبەستی دۆزینەوەی چارەسەر بۆ قەیرانەکان لە مێژووی ئەزموونە دیموکراتەکان بە تایبەتی کاتێک قەیرانەکان دەگەنە بنبەست و لەو حاڵەتاشدا لایەنە سیاسیەکان پشت بە ڕێکارە دەستوریەکانی هەڵبژاردنە بەستن. لە مانگی ئۆکتۆبەری ساڵی 2021 زیاتر لە نزیکەی ساڵێک دەبێت هەڵبژاردنی پەرلەمانی عراق ئەنجام دراوە، بەڵام پەرلەمانی عراق تا ئێستا نەیتوانیوە کۆبوونەوەی خۆی ئەنجام بدات و سەرۆککۆماری عراق هەڵبژێرێت و دواتر سەرۆککۆمار کەسایەتیە کاندید بکات بۆ پێکهێنانی سەرۆکی ئەنجومەنی وەزیرانی عراق. سیاسەکانی عراق لە گفتوگۆ و ڕێگەچارەی ئاشتیانە و دیموکراسیانە گەیشتوونەتە بنبەست دانانیشن لە سەر مێزی گفتوگۆ بۆ لێک نزیک بوونەوە. بۆیە هەموو نیشانەکان بۆ دەچن یان شەڕی ناوخۆیی عراق دروست دەبێت بە تایبەتی لە نێوان لایەنە شیعەکان یان هەڵبژاردنی پێشوەختە ئەنجام دەدرێت. ئەگەری سێیەم دروستکردنی حکومەتە لەلایەن چوارچێوەی هەمانگیەوە ئەگەرێکی لاوازە.